مرشید بنگلاديش بيدبيجن مرشید هوليري افكسا 10 سال الكردستان جيان كل هولير جي افي كسي دسبيكاوي وقتی هاتی کردستان جویرا گلک زحمت بویا جبرکو هم زمان زحمت بویا هم عادات و تقالید آنکو جویرا بزحمت بوینا هتانی جغرافیا تا دفره بله ایدی مرشید هوليره او جی فرد با امکارم بیجن هر تشتی کردستانی جویرا خوشا کو تکلیا کردا بگا کیفا مرشیده نو الهوليره بیجا از تیما ناس کرم به مرشید هوليری جاره ام ببینن چیروکا مرشید چاو ایا جی بنگلاديش سردانا کردستان کریه اونها الهوليره چند کفایته کل ناوا کردستان ده ناوا کردا تکلی آوانت قبل هم فکر ببینه مرشید بنگلادیشی ماوەی 10 ساڵە لە هەولێر کار دەکات. مرشید بەتەنها لێرە دەژیت بە مەبەستی کارکردن و خێزانە و منداڵەکەی لە بەنگلادیشن. ڕۆژانە پێش چوونە سەر کارەکەی بۆ ماوەی کاتژمێرێک لەگەڵ خانەوادەکەی قسە دەکات. زۆر باشم الحەمدولله. تقریبا 10 سال زیات لە هاتووم لە هەولێرێ هەر لە ئێرەمە وڵی زۆر باشە ئێرە لەگەر خەڵکی زۆر باشە خەڵکی بانگلادێشی پێشانانی باش بوو ئەنی ئیشی کەم بوو ئێستا ئیشی یانی زۆر بووە خەڵکی زۆر بووە ئەزنوبی زۆر هاتیە ئیشی باش دیوی جارێ کۆرۆنا بوو ئەنی ئێستا مثلا باش دیوی ئەنی هەموو دەڕ ینی پێشان هاتووم ئەنی یەکەم مشکل هەبوو ئەنی تازە هاتووم ئەنی ئیشی نابوو ئەنی دوای هاتووم دیتیم دوای ئیش کردیم ئەنی مثلا ئەنی ئیشەکە یەکەم جار نابوو ئەنی دەبێت ئینتیزار بیکە سەبور بگرێ دوورە وڵات وا لێ کردووە لەسەر کارەکەشی بیری خێزان و منداڵەکەی بکات بۆیە هەمیشە چاوی لەسەر مۆبایلەکەیەتی و سەیری وێنەکانیان دەکات. 2014 زاواز کردیم یەکەم جار 2000 ڕۆشتیم دوای هاتووم ماندەلی نابوو دوای کوایدە یەک ماندەل هەیە تقریبا 2 سال ناوی سافایە هەموو جار قسەی دەکەم لۆ ماندەلی لەگەر قسەی دەکەم بابا چۆنی باشی قسەی دەکە بەنگلادێشی ئەنی فێر بێ باشە ئەنی هەموو ساعت 6 بیانی قسەی دەکەم لە ماڵی تقریبا ساعتێک قسەی دەکەم دوای دێم لە ئیش ساعت هەفت سەبر هەموو فێر بووم ئەنی کوردی لەگەر من زۆر محترم برادر زۆر هەموو فێر بووم ئەنی کوردی بەنگلادێش هەموو ئامۆزە سەرەتای هاتنی بۆ کوردستان کارکردنی و ژیان بۆ ئەو سەخت بوو بەڵام بە پێیکات توانیوێتی خۆی بگونجێنێ و هەم فێرە زمانەکە بێ و هەم ببێتە خاوەنکاری خۆی. شەیما باییز، وار تیڤی، هەولێر.